وەزارەتەکانی پێشمەرگە و بەرگری عراق بارودۆخی ناوچە کوردستانەکانیان تاوتوێ کردو بڕیاریشە هەفتەی داهاتوو لێژ نەفەرەییەکان دەست بە کۆبنەوە بکەن. ئەمڕۆ کریم سنجاری وەزیری پێشمەرگە بە وەکالەت لەگەڵ شاندێکی باڵای وەزارەتی بەرگری عراق کە پێکاتبوو لە فەریق ڕوکن عەبدولئەمیر ڕەشید یارەڵڵا جێگری سەرۆکەکانی سوپای عراق بۆ ئۆپەراسیۆنەکان و شاندێکی یاوەری کۆبەوە. دواتر بە سەرپەرشتی فەریق جەمال محەممەد سەرۆکی یارکان و بە ئامادەبوونی فەریق جەبار یاوەر ئەمینداری گشتی وەزارەتی پێشمەرگا کۆبنەوەیەک بە ئامادەبوونی ژمارەیەک لە پلەدار و بەرپرسانی سەرباز هەردووە بەڕێوە چوو. لە کۆبنەوەکەدا جگە لە ئاسایی کردنەوەی پەیوەندیەکانی نێوان هەردووە تیشکخرای سەردوایین پەرەسەندنەکانی ئەم دوایەی عراق و ناوچەکەش. ئاوکات بەوردی گفتوگۆ لەسەر گۆڕانکاری ئەمنیەکان و بەراوردیش بەراوردکراویش بارودۆخی ناوچە کوردستانەکانی دەرەوەی ئیدارەی هەرێم کراو بڕیاریشە لە هەفتەی داهاتوو لێژ نەفەرەییەکانی هەردووە دەست بە ئەنجامدانی کار و کۆبنەوەکانیان بکەن.